دیارە ئەمڕۆ بە مەبەستی ئاگاداربوون لە کێشە و گرفتەکانی سنووری ڕاپەڕین، بەشێک لە ئەندام پەرلەمانەکانی کوردستان لە سنووری ڕاپەڕین و لە هەردوو لیژنەی ناوخۆ و کشتوکاڵ سەردانی سنوورەکەیان کرد، کۆبوونەوەیان لەگەڵ سەرجەم دامودەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان لە سنووری ڕاپەڕین کرد و بە مەبەستی گوێگرتن لە کێشە و گرفت و کەموکوڕیەکانی ئەو سنوورە. ئەوەی کە بە پێویست زاندرا لەو کۆبوونەوەیەدا باس بکرێت، ئەو گرفتە یاسایانەیە کە لە بەردەمی ئیدارەی ڕاپەڕین و دامودەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان هەیە لە سنوورەکە خرایە بەردەمیان و لەگەڵیشیدا ئەو کێشە و گرفتی دامودەزگا و دایرەکان کە هەر دایرەی باسی لە کێشە و گرفتەکانی خۆی کردو بە ڕاپۆرتێک داواکاریەکانی خۆی ئاراستەی هەردوو لیژنەی بەڕێز کردووە و قسە و گفتوگۆ کراوە کە لە ئایندەیەکی نزیکیدا وەفدێک لە ئیدارە ڕاپەڕین سەردانی پەرلەمانی کوردستان بکەن بە مەبەستی لابردنی هەموو ئەو ڕێگەرە یاسایانەی کە تاوەکو ئێستا لە بەردەمی ئیدارەکەدا هەیە بۆ چارەسەرکردنیان و ئەو جیاوازیەی کە لە نێوانی دامودەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستانیش هەیە لە پارێزگایەک بۆ پارێزگایەک و لە ئیدارەکان هەوڵ بدرێت لە ڕێگەی پەرلەمانی کوردستانەوە بەدواداچوون بکرێت لەگەڵ وەزارەتە پەیوەندیدارەکان بە مەبەستی کۆتایی هێنان بەو جیاوازیانە و چارەسەرکردنی ئەو کێشە و گرفتانەی کە لە سنوورەکەدا هەیە بە شێوەیەکی گشتی.